سڵاوتان لێبێ قوتابیانی خۆشەویست، دووبارە لە ڤیدیۆیەکی تر گەڕامەوە لاتان. مامۆستا سەلمان گەردی. قوتابیانی خۆشەویست، وەکو باسمان کرد، یەکێکی دیکە لەو ئەرکانی کە ناو دەیبینێت بریتیە لە ئەرکی تەواوکەری کاری ناتەواو. ئەرکێکی زۆر ئاسانە، دەتوانین زۆر بە سادەیی بە شێوەیەکی سادە لە ناو ڕستەدا دەستنیشانی بکەین. سەرەتا با بزانین ئەو بەشە ئاخاوتنانە چین کە ئەرکی تەواوکەری کاری ناتەواو دەبینن. لە زمانی کوردیدا ناو، چاوگ، گرێی ناوی، جێناو، هاوەڵناو، هاوەڵکار هەموویان دەتوانن ئەرکی تەواوکەری کار ببینن. بەڵام لێرەدا تەنیا باسی هاوەڵناو و هاوەڵکار دەکەین، لەبەر ئەوەی ناو و چاوگ و گرێی ناوی و جێناو دوو جۆرە ئەرکی تەواوکەر دەبینین، یەکێکیان پێی دەوترێت تەواوکەری ڕاستەوخۆ، یەکێکیان پێی دەگوترێت تەواوکەری بە یاریدە. لەبەرئەوە لە ڤیدیۆیەکی دیکە ئینشاڵا باسی ئەوە دەکەین. لێرە تەنیا باسی هاوڵناو و هاوڵکار دەکەین. هاوڵناو و هاوڵکار ئەگەر هاتوو بە کارێکی ناتەواوە نووسان، دەتوانن ئەرکی تەواوکەری کاری ناتەواو ببینن. وەکو دەبینین ڕستەیەکمان هەیە بەم شێوازە، یاسایەکەی بەم شێوەیە، نیهات، تەواوکەر و کاری ناتەواومان هەیە. پێویستە لە کۆتایی ڕستە کاری ناتەواومان هەبیتن. پێش کارە ناتەواوەکە دوو جۆر وشە بەکاردێت، یەکێکیان هاوەڵناو، یەکێکیان هاوەڵکارە. بەو وشەیەی کە بە کارە ناتەواوەکەوە نووساوە پێی دەگوترێت تەواوکەری کاری ناتەواو، واتە واتای کارە ناتەواوەکەی بۆمان تەواو کردووە. ئەگەر چەند نموونەیەک بێنینەوە تەماشا دەکەین، دەڵێین قوتابخانەکە نزیکە. وشەی نزیک تەواوکەرە، لەبەر ئەوەی بە کاری ناتەواویشەوە نووساوە دەڵێین تەواوکەری کاری ناتەواو. تەنیا هاوەڵناو و هاوەڵکار دەتوانین پێی بڵێین تەواوکەری کاری ناتەواو. بەشە ئاخاوتنەکانی دیکە یان پێی دەڵێین تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو یان پێی دەڵێین تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو. هاوەڵکار لێرانە تەنیا هاوەڵکاری شوێنی و هاوەڵکاری کاتی دەتوانن ببن بە تەواوکەری کاری ناتەواو. دیارە نزیک لێرانە هاوڵکارێکی شوێنیە. کتێبەکە لێرەیە. کتێبەکە لێرە بوو، کتێبەکە لێرە دەبێت. وشەی لێرە تەواوکەرە، لەبەرەوەی بەکاری ناتەواو نووساوە و هاوڵکاریشە، هاوڵکارێکی شوێنی و ئەرکی تەواوکەری کاری ناتەواوی پێسپێردراوە. ئاوی کانیەکە زۆرە، ئاوی کانیەکە زۆر بوو، ئاوی کانیەکە زۆر دەبێت. وشەی زۆر هاوڵناوە و لێرانە لەبەرەوەی بە کاری ناتەواو نووساوە تەنیا ئەرکی تەواوکەری کاری ناتەواو دەبینێتن. ئاران زیرەکە، وشەی زیرەک هاوەڵناوە، بە کاری ناتەواوە نووساوە، دووبارە دەبێتە تەواوکەری کاری ناتەواو. ئەو شارە جوانە، جوان هاوەڵناوە، تەواوکەری کاری ناتەواوە. هاوەڵناوەکانیش چۆن دەناسینەوە؟ زۆربەی جار هاوەڵناوە چۆنیەتەکان دەتوانین پاشگر یان نیشانەی تر و ترینیان بخەینە سەری، بڵێین زیرەکتر، زیرەکترین، جوانتر، جوانترین، بەو شێوەیە دەتوانین دەستنیشانیان بکەین. دەڵێین ئاهەنگەکە بەیانییە، بەیانی هاوەڵکارێکی کاتییە، بە کاری ناتەواوە نووساوە، ئەرکی تەواوکەری کاری ناتەواوی بینیوە. ئاو بەهێز نییە، بەهێز هاوەڵناوە، هاوەڵناوێکی داڕێژراوە. ئەو بەیەی کە لە پێش وشەی هێز هاتیە بەشێکە لە وشەی هێز، بۆ ئاگەداریتان ئەمە ئامرازی پەیوەندی نییە، بۆیە هەموو بەیەک نابێ بە ئامرازی پەیوەندی. لێرانە بووە بە بەشێک لە وشەی هێز، واتایەکی نوێی لە وشەی هێز دروست کردیە کە بریتیە لە وشەی بەهێز، هاوەڵناوێکی داڕێژراوە. بۆیە ئەمە هاوەڵناو دەتوانی پاشگری یانی عەفو. لەبەرئەوە دەتوانین نیشانەی تر و ترینیشی بخەینە سەر بڵێین بەهێزتر، بەهێزترین. ئەو بەهێز نییە، ئەو بەهێز نەبوو، ئەو بەهێز نابێت. بەم شێوەیە ئەرکی تەواوکەری کاری ناتەواو لە ڕستەدا دەستنیشان دەکەین و تەنیا دووبارە ئەو دوو بەشە ئاخاوتنەی کە پێیان دەوترێ هاوەڵناو و هاوەڵکار لە ڕستەدا دەتوانن ئەم ئەرکەیە ببینن. زۆر سوپاس بۆ ئەوەی لە تا کۆتایی ڤیدیۆیەکە لەگەڵم بوون. بیرتان نەچێت دووبارە قوتابیان بۆ ئەوەی ڤیدیۆی زیاتر ببینن follow ی page ەکەم بکەن و سەردانی یوتوبەکەم بکەن بە ناوی سەلمان گەردی. سوپاستان دەکەم تاوەکو ئێستا لەگەڵم بوون.